پروژه گرنگ اداره پارێزگای کەرکووک دۆخی ناحیه و قەزا و ناوچەکانی دەوروبەریشی ڕەچاو کردووە و بۆ مەبەستەش چەندین پروژه تێدا جێبەجێ کردوون. بۆ ئەمەش ئیدارەی پارێزگای کەرکووک چەند پرۆژەیەکی گرنگی لە قەزای دووبز جێبەجێ کردووە. لە نێوشیاندا دروستکردنی پارچێک لە قەزاکە بە بڕی 2 ملیار دینار. گەڕای جێبەجێکردنی دەیان پرۆژەی جۆراوجۆر لە شاری کەرکووک ئیدارەی پارێزگاکە بایەخی جدیشی داوەتە قەزا و ناحیەکان و لە هەوڵی بەردەوامدایە بۆ ڕامەڵینی ئاسەواری حوکمی 35 ساڵ لە پەراوێزخستنی پارێزگاکە لەم ڕوانگەیەوە و لە قەزای دووبز چەندین پرۆژە لە کەرتە جیاوازەکان لە بواری جێبەجێکردندان. زیاد لە 15 قوتابخانە ئێساکە بە بەردەوامی وا لە ئیحالەکردن و دەرسن و ئێساکە وا لە جێبەجێکردندان و هەندێ کۆڵان کرتاوە کرێ، هەندێ کۆڵانی گەڕەکەکانی دیکە چاوڕێژە کرێتن. ئەو چاوڕێژە بەرنامێشی تازەی ئێمە هێناومانە لەبەرەوەی ئەو منتیقانە تا ئێساکە مەجاری نەکراوە. لەبەرەوە بە مەرحەلەی تازە ئێمە ئیشی لەسەرەکەین، جیال لەوانەی کەوا چەند کۆڵانێکی کە ئێساکەوا سەبکرێ. ئەو پرۆژانەی کە لە ناو شارە مای خۆشحاڵیە، تەنانەت ئێمە یەک پرۆژەمان نەبێ، ئەویش شریکه دیه بزیه که شریکه کنان خیری پیلن او شریکه براسی نیتوانی و ایشکه به تواتی دیه بزیه بکا ایم کتاب من لسر کردو همو شکان من تواو کردو و ابزان صاحب عمل کری لما وی نزیکه. ناوچه دوبس به حکمی هلکوتی جغرافی و تیپربونی روباری زی بچوک بناویده بشونه چی گشتیاری هجمر دکریتو لم سالیش ده اداره کرکوک 2 میلیارد دیناری با جبجه کردنی پرکشی مدرنی گشتیاری لخزاکه ترخان کردوه. لو باره شواسرو چی انجمنی دوبز رای گیان پرککه لسر رو بری 52 زوی دروز دکریتو لستاش ده لقناغی ماستر پلان دایا. لما وكما بعضان مانجيش كنابتن توابيه او زاده بدو سايدي كركوك دو بس توابيتن شتيشي لهمو شت خوش دل خوش كرتر اما بو ماوي 3 سالة انوسين بتوانين شينشي گشتو گزاري كي اما منطقه نمره 8 لاي صدكا همو سال خلق ديتن بلام شينكا ملائم نيه بو زيدانشنو امشتانا ام سال تواني من 2 ملیاری بوور بگرين بو بتوانين پاركشي سياحي لمساحي تقريبا 35 تا 50 دونم لو منطقه بكين بو ايتر گەشتیاران بتوانن لە شوێنێکی مولائیم بخۆیان گەشت و گوزار بکەن. لای خۆشەوە بەڕێوەبەری شارەوانی قەزای دووبزیش لە بارەی پرۆژەکانیانەوە ڕایگەیاند لەم ساڵدا ژمارەیەک پرۆژەی گرنگ جێبەجێ کراون، لەوانەش گیرتاوکردن و کۆنکرێتکردنی چەند گەڕەکێک. توانی من امسال 2013 پروژه باش لدوبس پیشکش کن یشی چنده و دروازه دوبس با مبلغی 550 میلیون بو که و لخوا بزده به سمش آگه توا و روانگی شارکی با من جوان کرده. هر لهمان کرده لهمان کرده با مبلغی 543 میلیون تورش کردن و لگل دوستکنی شوسته لگره چی بله حی تاخی گرچی برایتی استا دزبکارین لو ایشده. قضای دوبز دکوه تا دوری 35 کیلومتر خوراوای پارزگای کرکو به هوی تیپربونی روباری زی بچوکو بنداوی دوبز نوچکا بشونشی گشتیاری لخلم دادرید. با امسالیش لسل بستی داره کرکوک و رای جبجه کردنی چندین پروژه خزمت گذاری دروس کردنی پرچشی گشتیاریش خراوت باری جبجه کردنوا و اکسروچ انجمنی قضا کش رای گیان پارککه اتواوی خزمت گذاری کنی پرچشی مدرنی تیدا برجست دکرید. دریا کامران، کانال آسمانی کرکوک، قضای دوبس. محمد خالدی بڕیارداری ئەنجومەنی نوێنەرانی عێراق پێشبینی کرد لە دانیشتنی دوای جێژن کوتلە سیاسیەکان بگەنە ڕێککەوتن لەسەر قانونی حزبەکان و دەوڵەتی قانون